ئێما هاتوین بە هەمان ڕۆحەوە، بە هەمان ڕۆح و ورەوە خاوەنداری لە هەولێر بکەین و هەولێر بگەڕێنینەوە بۆ هەولێریەکان. ڕاستە هەولێر هەولێری هەمووانە و پایتەختی کوردستانەکەمانە، بەڵام بەر لە هەر کەسێ هەولێر هی هەولێریەکانە. ڕاستە هەولێر گۆڕاوە، پڕ بووە لە سیتی و لە بینا و لە باڵەخانەی بەرز، بەڵام من لە ئێوە دەپرسم چەندی ئێوەی هەولێری سوودمەند بوونە لەو خێر و بێرەی ئەمشارە؟ ئێوەی هەولێر چەندە سوودمەند بوون لە بینا بەرزەکان و لە سیتی و لە زەویەکانی گرانبەهاکانی ئەمشارە؟ دەوترێ هەولێر بووە بە دوبەی، خێرە یەک کیلۆمەتر لە دەرەوەی هەولێر لە هەولێرە گرانبەهاکەوە ئاوی خواردنەوە و خزمەتگوزاری نییە؟ ئەمەیە بە دوبەی بوونی هەولێر. ئێمە هاتووین بە ڕاشکاوەی بڵین دوبەی بۆ ئەوان، چونکە هەولێرە ڕەسەنەکە هی ئێمەیە. بە ڕاشکاوی دەڵێم ئێمەی هاوپەیمانی کوردستان ئەم جارە بە یەکەوە هاتووین تاکوو خاوەنداری لە پایتەختەکەی خۆمان بکەین. هەرو وەک چۆن ئەو کاتە هەمومان لە شۆڕشی نوێی پێکەوە بووین، هەرو وەک چۆن ئەو کاتە ئیمام جەلال و کاکە نەوە و کاک کۆسرەت و هەڤاڵ و هاوڕێی قارەمانەکانی تریان پێکەوە بوون، هەر ئێمە بووین لە ڕۆژە ڕەشەکانی حکمی بەعسدا خاوەنداریمان لە هەولێر و هەولێریەکان دەکرد. هەمووش باش دەزانن ئێمە چۆن و کەی هەولێرمان لێ سێنرا.